من ماوەیەک لەم مێزەرە لادەم چونکە مێزەری کورد نیە ئەمەی عەرەبە بەڵام عەقڵیەتی کوردی ئێمە عەقڵیەتی کوردی ئێمە ساویلکەیی کوردی ئێمە تا ئەمەمان لەسەرا نەبێ بە قسەکەمان وەرناگرن ئەینا بۆیە ئەمە لەسەرەکەم با هەموو کورد بزانێ هەموو کورد بزانێ جارێکی تر ئێسە نا هەتا کورد ڕۆشنبیر ئەبێت و هەتا کورد عاقڵ ئەبێ ئەمە لەسەری منایە چونکە بەمەوە خەڵک فەتوا و قسەم لێ وەرەگرێ کە ئەمەم دانا لەسەر مسوڵمانان حساب ناکا بۆیە بەمەوە فەتوا و. هەتا یەکێکیان لەو گەل و گەمژانە مێزەرەکەی هەڵەگرێ ئەڵێ من ئا ئەم مێزەرە عەرەبیەم بۆ چیە ئەمە بەس بۆی خەڵکی پێ بخەڵەتێنم سبحان اللە ئەونە ئەونە گەمژە و گێل و نەفامە خۆی بەدەم خۆی ئیعترافەکە هەیە مامە بەڕاستی معجزەی خوایە خوای پەروەردگار ئەوێ بەو خەڵکە بڵێ گیرۆدەم ببن فریو مەخۆن بم بم هیچ نەزانم ئەمە بەکاری هێندرێ ئەڵێ مێزەرەکەم بەکاری هێنم ئەمە مێزەرە دابنم خەڵک بە قسەم مەکەن لایدەم کەس بە قسەم ناکە.